جارێکی تر سڵاوتان لێبێت ئێمە بەردەوامین لە بەرنامەکەمانە لەگەڵمانە بن. چۆنیت؟ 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 مامە قسەت لەگەڵاکە مامە. ئالو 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 بابە کوانێ؟ وا لێرەیە بڵێ کێیە؟ بڵێ مامە. مامە کێیە؟ هاوڕێی بابە. تۆ بۆ چیتە؟ ئیشم پێیە. مامە مامە مامە. مامە. من ناوم گەشەیە. گەشە کێیە؟ هاوڕێی بڕوام. ئێ. کچێکی جوانم. بەڕاست؟ ئەگەر داوای یاری کا چی بۆ ئەکڕی؟ وەڵا زیاتر تۆپ. تۆپی بۆ ئەکڕی. بەڵێ. باشە قەت یاری دەمانچەی و ئەو شتانەی داوا نەکردوە مەسەلەن؟ نا نا نەوەڵا. بۆچ؟ فێرم نەکردوە بۆیم نەکڕیوە تا ئێستا. بۆچی بۆ نەکڕیوە؟ وەڵای حەز ناکەم فێر بێ. باشە بۆچی زۆر جار دایکان باوکان هەڵەسن مەسەلەن دەمانچەیەک لە ئەوەی کە مەسەلەن یاری یاری پێکا مناڵەکەی ئەچن ئەم دەمانچەی بۆ کڕن یان ئێستا لە ناو کۆڵانەکانا گەر گوێ لێ بوو بێ ئەم تەقە تەقەی مناڵان کە بە دەستیانەوێتی. وەڵاهی نازانم هەر لە ناو وڵاتی خۆمانا چۆن بڵێی مناڵ وەڕ ڕاهاتوە حەزی لەو شتانەیە بەڵام هەر بەعام من هینم نەکردو ینی حەزم نەکردەوە شتانە فێر زیاتر حەزی لە تۆپە. ئێستا لە کۆڵانەکانە گوێبستی شتێکە بین ئەم تەقە تەقەی کە هەیە. پێڵەن ڤایرۆسی ناو ماڵ. ئەم تەقە تەقە؟ بەڵێ. بۆ وایە ناو؟ مان هەیە ئێمە. بۆشتان کڕیون؟ بەڵێ. ئەی داوای ئەکەن مەجبوری بیکڕی. باشە ئەم تەقە تەقەش زۆرێکە مەسەن لە عنف یاخود توندوتیژی بۆ نمونە هەر ئیزعاجیشە. هەر زۆر بە ئاوا ئەیکات بە دوو سێ شێوەستە مناڵان فێربوون ئەیکەن. خۆتان ئیزعاج نەکردوون؟ بارەوەڵا چۆن. یەکیان منم زۆر توڕابم. بۆچی ناوتان ناوە ڤایرۆسی ماڵ؟ وەڵایی من ناوم نەناوە بەس وا ئەڵێن ئەڵێن ڤایرۆسی ناو ماڵە. بەخوا من ئەوەم نەبیستوە نازانم معلوماتم نیە لەسەری وە شتێکی ئیزعاجە بەڕاستی. کێ دروستی کردوە ئەو هینە وەکو بزانین. وەڵا هەمووی هەر لە سینەوە یەچێ بەڵێ. سینی بەس ئیشی ئەوەیە ئەو شتانەمان بۆ بنێرێ. وەڵا ئەو ئیشی ئەوە نیە ئەو پا تیجارە دەکا ئەوێکە سەر خەڵکەکە خۆی لاقە و تیجارە دەکا هەیە نەوەوی ئەفرۆشێ دنیا کاولەکە ئەوان مەسڵەحەتی خۆیان نەزانن دوایەوە ناکەم مناڵێ ئایا زەرەرە بینێ یان نا. تۆ حەزت لە دەمانچە نیە وانیە؟ نا. ئەی حەزت لە چی چی و چیە؟ دەستکی پلەیستەیشن؟ نا ئا. دەستکی پلەیستەیشن باش قەی ناکا با وەکو خۆی قسە بکا دەستکی پلەیستەیشن و چی تر؟ ها؟ دەستکی پلەیستەیشن و چی تر؟ ئەڵێ چیت هەیە لە ماڵەوە؟ چیت هەیە لە ماڵەوە؟ پلەیستەیشن. پلەیستەیشن یاری بە چییە یاری بە شتەکانە کاریاتی بە پلەیستەیشن کاتی براکەی لە مەکتەبە بۆم لابردووە بەس لاپتۆپی هەیە ئەمەشی هەیە ئەم یاری پلەیستەیشن چی و چی وەڵا حەزیان لە بخوا من لێی نازانم ئەمانە خۆیان مشکی چێژلێنەر ئەوەی بزانم لەگەڵ ئەوەی سیباق و عنفوانە نەبێ کارە نا حەزم لەوانە نییە نەوەڵا چۆنیت تۆ حەز لە چ یاریەکە؟ تەقتەقە. تۆش حەز لە تەقتەقەیە؟ بۆ حەز لە تەقتەقەیە؟ حەز لە مۆسیقا نییە؟ بەڵێ. حەز لێتی لە مۆسیقا؟ ئەگەر مۆسیقا بۆ بکڕم تۆ لێیت؟ بەڵێ. حەز لە چ مۆسیقا؟ مەسەلەن گیتار هەیە، کەمان هەیە لێرە، مەسەلەن پیانۆ هەیە، مستایزەرە، ئەوە نەوەڵا ئەوە بلیاردە. شتی تری تیایە مەسەلەن مۆسیقاوانە. حەز لەوانە نییە؟ نەخێر. چۆنیت؟ ئەگەر مناڵەکەت داوای یاری کات چی بۆ ئەکڕی؟ وەڵا حەز لە هەرچی بکا بۆی ئەکڕم. ئەم تەقە تەقەش؟ ئارە وەڵا. ئەو تەقە تەقە هەمووتان مەسەن گلیش دەکەن ئەڵێن وەڵا مێشکمان چوو بەم تەقە تەقە و کەچی بۆ مناڵەکانیش ئەکڕن. وەڵا من گوێم لێی نییە نەوەڵا باوکی لە ماڵەوە نییە هەر خۆم ئیتر خۆ بێ کاتێکیش دانێ بۆ ئەوان یاری بکەن. باش قەینا من مەبەستم ئەوە نییە کە یاری نەکەن نەک با یاری کەن مناڵ زەرورە کە یاری کات بەڵام ئایا ئەم تەقە تەق و دەمانچە کڕین و ئەوانە. نا دەمانچە حەزم لە دەمانچە نییە. بۆچی حەزی لێی نییە؟ وەڵای حەزم لە خەڵک ئیزعاج ئەکا و. ئەم تەقە تەقەی خەڵک ئیزعاج ئەکا؟ تا نایەڵم بڕۆنە دەرەوە. بۆچی مناڵەکانی ئێمە زۆرتر حەزیان لە کڕینی دەمانچەیە تەقە تەق کردن ئایا کاریگەری چییە بەسەری ئێمەوە دراماکانە زروفی ئەم وڵاتەیە؟ وەڵا هەموویەتی. هەر چاوێ نەڵێ ناوە فەقیرە بەو شتانە بەخوا. چاومان ناوە بە سیلاح و شتی. ئەرە وەڵا ئەرە وەڵا کاکە گیان. دوورکەوتنەوەی ئێمە بۆ مناڵەکانمان کە دوورکەونەوە لەم یاریانە باشتر نییە وەک لەوەی کە ئەوان خەریکی مۆسیقایەک بن یان یاریەک بن کە تایبەت بێت بە جیهانی خۆیان. بەڵێ بەڵێ زۆر ڕاستە بەرە وەڵا بەس ئیتر ئەڵێی چی. ئەڵێن ئەم تەقە تەقە زانی نایە ناوە چی ڤایرۆسی ماڵ. بەخوا من کە تەلەفۆنەکەم کوڕەکەم یە لە پەناما دەست پێ ئەکا هەر نازانم ئەڵێم چی. وەڵا بڵێم وامەکە نایکەن ئەرە وەڵا ئاقڵن مناڵەکان. قەت خۆت ئیزعاج نەبووی بە تەقە تەقەکە شەق شەقەکە؟ ئیزعاج نەبووی؟ قورعان ئەو دایکتە لە ماوە تکتۆک. من شتێکی ترم بیر کەوتەوە حەز دەکەم لەم بەرنامەیە باسی کەم جارێکیان مناڵێکیان چاوپێکوتنیان لەگەڵ مناڵێکا کرد کەناڵێکی زۆر بەڕێز بوو مناڵێک شێر ئاوا بوتیان بچکۆل گیان پرسیارێکە لێکەین باس لە پاکێتی مناڵەکەم وتیان پرسیارێکە لێکەین تۆ دایک و باوکو لێتێن وتی ئەرەوەڵا لێمێن وتی چۆنی تی چاشی ئەی باشە تۆ دایک و باوکو لێتێن کەم. کەم چۆنی بڵێ چاشی باشە دەیوادارم ئەو کەمەش ئازارێ نێنوانە دەستان خۆش بێ، زۆر زۆر سوپاس. تۆ چۆنی باش و خۆش. حەز لە چ یاریەکە؟ وەڵا کەمان و شت ئامێری مۆزاقەکان. کەمان کەمانچە؟ بەڵێ. ئێ ئافەرم. حەز لە مۆسیقا هەیە؟ بەڵێ. هیچی لێ زانیت؟ وەڵا کەمێکی لێ زانم بەڵێ. ئێم تەقە تەقەو نەکڕیوە؟ با. ئەوەشت کڕیوە؟ ئەرێ وەڵا. ئەمە کڕیوە؟ ئەمە تەقە تەقەکەی هەمووان ئیزعاجی کرد. باشە یەک پرسیار تۆ ئەڵی حەزم لە کەمانچەیە کەمانچە ئەمە ڕێکەکەوێت؟ ناخێر. ئەی چۆنە حەزی لێ بوو؟ وەڵا ئینا هەموو جار بە باوکم ئەڵێم بۆم کڕێ وتی بۆت ئەکڕم. چی ئەمە بۆ کڕێ؟ نا کەمانچ. ئا یانی تا ئێستا بۆی نەکڕیوی؟ نەوەڵا. کەمانچەکەی بۆ نەکڕی ئەمەی بۆ کڕی باوکت. چی کەمانچە؟ لەمەش ئەی کەمانچەتان بۆ بۆ نەکڕیوە؟ بەخوا هەرچی شتە کڕێتی. کەم ئەڵێ من داوای داوام کردو کەمانچە بۆ. هەرچی شتە هەیەتی چۆتە وڵاتە خارجەکانیش خۆی ئەی چۆن بۆ چ وڵاتێک؟ ئیتالیا. باشە کە چی بۆ ئیتاڵیا سەیری یاریەکان نەکردووە مەسەن دوکانی یاریەکان؟ بەڵێ. دەمانچە و سیلاح و. با حەزی لێیەتی زۆر. ئەی تۆ بۆیە کڕیت؟ وەڵای ئیستە داوای کرد بۆم نەکڕی لەبەرئەوەی زۆری هەیە. تەقە تەقەکەشی هەیە؟ بەڵێ تەقە تەقەکەی هەیە دوو سێ دانەش. دوو سێ دانەش؟ بەڵێ. خۆتان پێ ئیزعاج نەبوون؟ بەروەڵا زۆر. زیاتر حەزی لە ڕەسم کردنە. حەز لە ڕەسم کردنە؟ ئەی ئافەرم ڕەسم و چیتر؟ یاری. یاری چی؟ بووک. بووک ئا کچە لەبەری حەزی لە بۆیە حەزی لە بووکە کام بووکانە حەزی لێتی؟ ئەو بووکە. باشە لە دوکانە حەز لێتی لە بووشێکە ئێمە بکەین بە دیاری بۆت؟ ئێ دە باشە لەوە لەگەمانە با بووکێکە بۆین. ناقەی ناکە چۆنن؟ ئەوە خۆتان وتان حەزەکەین ئێمە دیارێک بین بە مناڵێک وانە بوو ئەم مناڵە حەزی لە بووکێکە ئەم دیاری کە ئینەکەین ئەم دوکانارە وتی حەز دەکەین لەم بەرنامە ئێمە دیارێک پێشکەشی مناڵێ بکەین زۆر سپاس بۆ ئەم کاکەیە نای بەڕێزێ علی کاک علی زۆر سپاس بۆ تۆ کە دیارێکی پێشکەش بە ئەم مناڵە کرد کام بووکە حەزی لێیەتی ئەو بووک ئەو گانەی حەز لێ بێت کێشە نابێ احتیاجی گران نییە ئەمەت حەز لێیە ئێ دە باشە ئای دەست خۆش ئەمە دیاریەکە بۆ مناڵە چاوگەشە هیوادارین سوودی لێ وەرگێت سپاسیش بۆ ئەم دوکانە کە خاوەنەکەی کاک علیە کاک علیان زۆر سپاس بۆ تۆ دوکانەکەیشمان تێکگا هەموو شتەکان کەوت. منیش سپاسی تۆ ئەکەم سپاسی بەرنامەکە دەکەم سپاسی ئەو برایە ئەکەم بۆ هەدیەکە یای بە مناڵەکەم. پرسیارێک بۆچی مناڵەکانی ئێمە بەتایبەتی کوڕەکان حەزیان لە یاری دەمانچە و شتانەیە؟ وەڵاهی جا زیاتر چ بزانم هەر ئەوەیان بینیوە ئیتر بڵێم چی چیان بینیوە هەر چیان ئیتر هەر باسی ئەومان کردووە شەڕە و لە فڵان شوێنەوە تەقینەوە بوو لە فڵان شوێن ئەوە ئەوە بوو ئیتر زیاتر هەر ئەوەیە کاری کردووەتە سەر مناڵیش. بەڵێ ئێمەش هیوادارین کە مناڵەکان ئارەزووی ئەو یاریانە بکەن کە لە جیانی ئەوایە یاخود لە خەیاڵی ئەوانایە، دوورکەونەوە لەو یاریانەی کە ئاماژەیە بۆ توندوتیژی وەک سیلاح، وەک چەقۆ، وەک ئەم تەقە تەقەی کە هەشە، چونکە ئەم تەقە تەقەش جۆرێکە لە یادەوەری ئێمە کە بیر لەوە کەینەوە گوێمان لە تەقەیەک بووە لەم وڵاتەیا. شتێکی تریش کە لەم بەرنامەیە ئێمە زۆر ئەمانەوێت سەرنجی بخەینە سەر ئەو دراما دۆبلاژکراوانەیە کە شەوانە ئێمە ئەیبینین لە کەناڵە بەڕێزەکانەوە هیوادارین ئەوانیش ڕوو لە کەمبوونەوەی ئەو درامانە بکەن چونکە بە جۆرێ لە جۆرەکان کاریگەرییان هەیە بەسەر بیرکردنەوەی مناڵەکانمان یاخود بەسەر بیرکردنەوەی هەموومان بۆ نموونە لەم شەوانەیە لە کەناڵێکی بەڕێز یەکێ لە زنجیرە دراماکان کە زنجیرێکی درامایی تورکیە و دۆبلاج کراوە لەبەردەم ڕەسمێکی ئەتاتورکیشا کە دوژمنی کوردە دوو مناڵ چەقۆیەکیان بەدەستەوە بوو دەستیان نایە ئێخەی یەکتری ئاخۆ ئەم دیمەنە چ کاریگەریەکی ئەبێ لەسەر مناڵەکانی ئێمە بەهیوای ئەوەی کە مناڵەکانتان سەلامەت بن کاتێکی خۆش بۆ هەموو لایەک خواتان لەگەڵ یەکتری ئەبینینەوە.